پزیشکان و پسپورانی تایبەت بە نەخۆشی و ڤایرۆسی کۆرۆنا تأکید لە خۆپارێزی تاک دەکەنەوە لە شەقام و بازار و دوکان و شوێنە گشتیەکاندا وەک خۆشیان ئاماژەی بۆ دەکەن لە ئێستادا ڤایرۆسەکە وەک پەتایەک مامەڵەی لەگەڵدا دەکرێت بەڵام ئەوەی دەشتوانێت ڕێگری لە بڵاوبوونەوەی زیاتری پەتاکە بگرێت تەنها خۆپارێزی تاکە کە ئەمەش تا ڕادەیەکی باش لە ئێستادا لای هاوڵاتیان بەدی دەکرێت کە پێوەی پابندن پزیشکێکیش باس لە چۆنێتی بەکارهێنانی لایەنی زانستی و تەندروستی ماسک و دەستکێش دەکات کە چۆن مرۆڤ بەکاری دەهێنێت و چۆن لە هەموو ڤایرۆسێک دەیپارێزێت و دەکرێت هاوڵاتیان بەو شێوەیە خۆپارێزی بکەن بۆ ئەوەی هەموو لایەک بەدوور بن لە هەر نەخۆشیەکی گواستراوە کە دواجار دووچاری مرۆڤ دەبێتەوە لە دەرەوەی ماڵەکانمان لە شوێنی قەڵەباڵغ بێ ماسک بکەین ماسک زۆر گرنگە زۆربەی هاوڵاتیان دەبینم دەستکێشەکەن دەستکێش دوو خوێندنەوەی هەیە ئەگەر دەستکێشێک لە بەیانیەوە لە دەستی کەم تا ئێوارە کە ئەڕۆمە ماڵەوە و دەست بم لە هەموو شتێ و دەست بم بۆ دەموچاوم لە دەستی نەکەم باشترە بەڕای من لە خەڵک فێربێت دەست بشوا زیاتر باشترە یعنی بۆ نمونە منەش بە بازار بازارکردن ئەکەم ماسکم بەستووە ئەو شتانەی کە ئەیکڕم کە ئەیهێنمە ماڵەوە بە هیچ شێوەیە دەست بۆ دەموچاوم نابم بە هیچ شێوەیە لە شوێنێکی جیا شتەکاندا ئەنێم جوان بە فاستێکی گیراوە ئەو ناوەی کە خواردنەکەی لێدا ئەنێم جوان ڕووەکە ئەسڕم بەڵام لەگەڵ ئەمەشا ئەبێ ڕەچاوی ئەوە بکەم ئەو شتانەی کە ئەیهێنمە هەمووی پشۆمەوە ئەو ماسکەی کە ئەیکەیت نابێ بە هیچ شێوە ڕووکاری دەرەوەی دەست لێبەی نابێ بە هیچ شێوە دەست بەری بۆ دەموچاوە زۆر زۆر زەرورە من زۆر جار ئەبینم خەڵکێک ئەم ماسکە بەدەمەوێتی ئاو ئەیهێنێتە خوارەوە قسە ئەکا ئیباتەوە سەرەوە دەسەبا بۆ لوتی دەسەبا بۆ چاوی ئەمانە هەمووی غەڵەتە لە ئێستا بە پێی ئەو ئامارانەی ڕۆژانە لە سەر ژمارەی توشبووان بە ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان ڕادەگەیەنرێت ڕۆژ لە دوای ڕۆژ ژمارەکان ڕوو لە هەڵکشانە و ژمارەی گیانلەدەستدانیش بە هەمان شێوە تا دێت زیاتر دەبێت ئەوەی دەشتوانێت ڕێگری لە زیادبوون و هەڵکشانی ئەو ژمارانە بکات تەنها و تەنها خۆپارێزی تاکە گۆران سەید نووری گەلی کوردستان سلێمانی